بە سەرپەرشتی مامە ساڵی بەپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان، ئەنجومەنی باڵای کۆمەڵ کۆبوونەوەی یاسایی خۆی لە شاری سلێمانی ئەنجامدا. لە کۆبوونەوەکەدا مامە ساڵی بەپیر باسی لە گرنگی کار و پرۆژەی ئیسلامی کرد کە پێویستی بە دڵسۆزی و لێبران و پشوودرێژی هەیە و پێویست دەکات ئەندامانی کۆمەڵ لە پێناو ئەو پرۆژەیەدا ڕاوێژ و ڕاگۆڕینەوەیان هەبێت و پێکەوە هەوراز و نوشێوەکان بپڕن. هەر لەو چوارچێوەیەدا سەرۆکی کۆمەڵ دەست لە کارکێشانەوەی ئەو ئەندامانەی ئەنجومەنی باڵای ڕەتکردەوە کە لە ماوەی پێشوودا داوای دەست لە کارکێشانەوەیان پێشکەشی سەرۆکی کۆمەڵ کردبوو. هاوکات ئەنجومەنی باڵا بڕیاریدا هەر گۆڕانکاریەکە پێویستە لە ئاستە جیاوازەکانی ناوخۆی کۆمەڵدا بکرێت پاش زەمینەسازی لە هەلومەرجی گونجاودا ئەنجام بدرێن. لە تەوەرێکی دیکەی کۆبوونەوەکەدا باس لە بەرەودۆخی پڕخەیرانی هەرێمی کوردستان و ئەو گرفتانەکرا کە وڵاتیان لە سێکتەرە جیاوازەکان پێیانەوە دەناڵێنن. کۆمەڵی دادگەری کوردستان وەک پارتێکی سیاسی ئۆپۆزیسیۆن لە کابینە جیاوازەکانی حکومەت تێبینی و ڕەخنەی خۆی لەسەر سیستمی حکومداری هەرێم بۆ ڕای گشتی خستۆتەڕوو لاڕێگەی سیاسی و میدیایی و پەرلەمانیەوە خەباتی بۆ حکومڕانیەکی باشتر کردووە. کۆبوونەوەی ئەنجومەنی باڵای کۆمەڵ ڕایگەیاند مەحاڵە ئەم جۆرە حکومڕانیە بەرهەمدار بێت و درێژەی هەبێت. تەوەرێکی دیکەی کۆبوونەوەکە تایبەت بوو بە پرسی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری جەختی لە ڕاینەگۆڕی خۆی کردەوە کە داوا دەکات هەڵبژاردنی پەرلەمان لە وادە یاسایی خۆیدا بەڕێوە بچێت و کۆمەڵ هیچ شتێک بە پاساو نازانێت بۆ دواخستنی. ئاوکات لە کۆبوونەوەکەدا ئەوە ڕاگەیەندرا کۆمەڵی دادگەری لەگەڵ هەمواری یاسای هەڵبژاردنە و با پێویستی دەزانێت هەرێم بکرێتە چوار بازنەی هەڵبژاردن، هەروەها تۆماری دەنگدەران پاک بکرێتەوە و تۆماری دەنگدەرانی عراق بکرێتە بنەما. لە کۆبوونەوەکەدا ئەوە ڕاگەیەندرا کە پێویستە ڕایگشتی بزانێت کە ئەوەلایەنەکانی دەسەڵاتن با بیانوی جیاواز دەیانەوێت هەڵبژاردن دوا بخرێت. جەختکردنەوەی ئەنجومەنی باڵای کۆمەڵ لە هەمواری پرۆژە یاسای هەڵبژاردن لە کاتێکداکە پێشتر پەرلەمانتارانی فراکسیۆنی کۆمەڵ پرۆژە یاساکی تایبەتیان لەبارەی هەمواری پرۆژە یاسای هەڵبژاردن بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان پێشنیاز کرد.